سڵاو بینەرانی ئازیز و خۆشەویستی بەرنامەی مێخەک. ئەمجارەش هاتمەوە لاتان لەگەڵ دوو میوانی ئازیز و خۆشەویستی بواری شانۆ و دراما. پێش ئەوەی بچمە لای میوانەکانم ئەمەوێ سوپاسی سپۆنسەرەکانم بکەم، سروێن بیوتی لە سلێمانی لە جادەی پۆزەکە، ئەلەندی دیزاینەر بۆ دیزاینی جلوبەرگەکانم. فەرموو لەگەڵمان بن. دووبارە سڵاو ئازیزان، ئێستا دەچینە لای میوانەکانمان، دوو میوانی جیاواز لە بواری شانۆ و دراما. بەخێربێن. زۆر سپاس. بەخێر بێی پەمبە گیان. قوربانە بم شیراز خان. کاک فەریدون بەخێر بێیت. سپاس شیراز. زۆر سپاس بۆ کاتی بە منتان بەخشی. ببورن تۆزێک مەحتەلیش بووین. ئاساییە. وەڵای من داوای لێبوردنەکە من ئێوە مەحتەل کرد. هیچی ناوێت. قەینا تۆش لە تەسویر بووی. ئەرێ وەڵا. نازانی چی ئەمە با شتێ پێ بڵێم. خۆی ئەزانێ ئێستا پەیام ڕەنگە خۆشتان بزانن زۆر جار ئێمە ئەگەر بەرنامەمان هەبێ خۆمان ئەگۆڕین میکیاج ئەکەین هەشتی بانیەوە چین تا 4 و 5. یعنی تۆ ئەبێ ئەمانە بزانی تووشی ئەم شتانە نابی، مەحتەلەبی نابێ دڵێ یەک شت بکە، نابێ مەزاجی تێک بچێ. ئەو شتانە ئاسایی، داوای لێبوردن شتی وای نایە. نا نا ناوێت، بەس تۆزێ لەوە ترسام وتی جادە ازدیحامە ڕێگاکەش دوور بوو، لەوە ترسام وتم پەلەم مەکە قەینا بە ئیسراحەتی خۆت زانیم بەڕێکەوتووە نزیکە بۆیە. سەلامەتی لە هەموو شتێک گرنگترە. بە تاکید یاخوا بەخێر بن، سوپاس بۆ ئێوە. پەمبە گیان بۆیە پێت دەڵێم بۆ تۆزێ پەیامەکە بۆ من قورسە بۆ نایە. پەیام گیان ئەمە بزانم چۆن دەست کرد بە کاری هونەری و ساڵی چەند بوو؟ سەرەتا زۆر سپاس بۆ بەرنامەکە و سپاس بۆ میوانداری من. بەس یەک تۆز دەنگ بەرز کەرم، بە دەنگی خۆم ئەڵێم هێواش، بەڵام هەر بە جدی دەنگ نزمە. بەخوا لە هەموو بەرنامەکە ئەو مشکیلەمە، هەر لە کاتی دراما شتیشە. یەک تۆز زیاد ئێستا باشە. من ساڵی 2023 پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کرد، بەشی هونەری شانۆ، و لە هەر تەلەبەی پەیمانگا بووم قۆناخی پێنجەم. باوەڕەکەی گوێم لێت نییە. بەخوا گوێم لێت نییە. بۆم تەرجومەکەی زۆر سوپاس دەکەم کاک فەرەیدون. یەک تۆز دەنگ بەرز کەرەوە. ساڵی 2023 پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کرد. ئیتر هەر تەلەبەی پەیمانگا بووم، ئیشە کاتە پێشەوە بەڕێز مامۆستا بەرزان عیسمەت وتی حەزەکەم لەو ئیشە بەشداری بکەی، ئەگەر تویان بەدڵ بێ ئەتوانی بەردەوام بیت. ئیتر خۆشبەختانە ئەوە بوو کە ڕۆشتم لە کەناڵێک بوو. ئیشەکە چی بوو؟ دراما بوو، ڕیکلام بوو؟ نا نا دراما بوو. باشە. بەس هەر هەڵقەیەک لەسەر بابەتێک بوو. بەڵێ. لەگەڵ مامۆستا بەرزان سنجاوی ئەوانە ئیشم ئەکرد. بەڵێ. ئیتر ئەوە بوو نزیکەی ساڵ و نیوە 2 ساڵ لەگەڵ ئەوانە بەردەوام بووم. ئێستاش لە گەڵ ستافێکی ترە. سەرکەوتوو بی. یەکەم دەرکەوتنت وابزانم لە هەولێر بوو. بەڵێ بەڵێ. ناوی دراماکە جۆراوجۆر بوو؟ جۆراوجۆر بوو، بەڵام خۆی ناوەکەی ناوی گەرمەسات بوو. گەرمەسات. یەکەم کاری هونەریت لێوە دەرکەوتی. بەڵێ. ئەی بۆچی ئێستا لە سلێمانی کارەکەی؟ وابزانم لەگەڵ ئەو ستافە دابڕایت و ئێستا لەگەڵ سلێمانی وەڵای کارەکەی. دابڕانەکە چۆن بوو، ئیتر عەقدەکەمان تەواو بوو. باشە. ئیتر نەم ئەتوانی ئەو هاتوچۆیە بکەم چونکە من ئیشی تریشم هەبوو لێرە، نەم ئەتوانی ئەو کاتە زۆرە بڕۆم بۆ هەولێر. ئیتر لە سلێمانی ڕۆژێکیان کاک ڕێبوار ڕەحیم تەلەفۆنی بۆ کردم وتی ئیشێک هەیە و ئەمانە داوای تۆیان کردووە. ئیتر کە ڕۆشتم لە کەناڵێکی تر دەستم کرد بە کارکردن. کاک فەرەیدون با بێینە لای تۆ، ساڵی چەند دەستت بە کاری هونەری کرد و یەکەم کاری هونەری چی بوو؟ وەڵایی من لە متەوەستە دەستم کرد بە ئیشی بچووک بچووک ها لە نەورۆز و لەو بۆنە کوردیەکانە. بەڵێ. لەوانەیە مەسرەحی میهرەجانیمانە کرد زیاتر. بەڵێ. شتی کۆمیدیمانە کرد بە حەقە. ئیتر لۆ ئەو بەرگە کۆمیدیە کرایە بەری من. ساڵی چەند؟ 86 و 87 لە دواناوەندی ئەحمەی خانی بووم. لە پۆلی سێی ناوەندی بووم. بەڵێ. ئیتر چووم بۆ پەیمانگای هونەرە جوانەکان، وەختە سەردەمی ڕژێمی بەعس بوو، لەبەرئەوەی ئیمزام نەبوو، لایەنگری حیزبی بەعس نەبووم وەرنەگیرام. ئیتر منیش کۆڵم نەیا، بەردەوام بووم وردە وردە. ئیتر لەگەڵیا هاتم، ئەوە بوو ساڵی 91 قۆپچەی مەرگمان کرد لە نووسینی مارک تواین، دەرهێنانی کاک کەمال ئەحمە غەریب. پێش ئەوە هەر ئیشی کەممان ئەکرد، وەرزێکی نوێ لەگەڵ کاک کاروانی عەلی مەجۆلوان نەوەڵی فاڕابی کۆمەڵێ گەنج بین، ئەوانە ئیشانەمان کردووە بە حەقەت. بەس وەکو یەکەم دەرکەوتنی گەورە و نمایشی دوور و درێژ لەسەر شانۆ قۆپچەی مەرگ بوو. تر وردە وردە تا ساڵی 98 کۆمەڵی ئاوا ئیشمانە کرد ساڵانە. لە 98 لەگەڵ تیپی هونەری ڕەنگاڵە یەکەم ئیشم قوتابخانەی گێڕێشێنەکان بوو لەگەڵ کاک ماهیر و ئاڵا عومەر و کەمال چالاکوان. یاخوا سەرکەوتوو بیت بەس زۆر زۆر یانی تا ئێستا بێم دەر بەشی نەدا بەرنامە. ئەڵێ وردە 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 ئەچینە سەر پرسیارەکان و بەرنامەکان. پەمبە گیان تۆ بەوە ناسراوی کە زۆر وردیرە و لەسەر خۆ و کەمێکیش عەجولیت وەکو سەیری ئیشەکانتم کردبێ عەجولیت ئینجا پەمبە حەزی لە کاری هونەریە کاری هونەری کۆمیدی یان جدیات بۆچی کۆمیدی بێت یان جدیات هەڵەبژێرێ ئەوەشمان پێ بڵێ. کۆمیدیاکە لەگەڵ face ما زۆر گونجاوە یانی هەستەکەم خۆ ڕشم ڕۆژانە یانی ئەو جوڵانێکە ئیکەم لە بەردەم کامێرا جوڵەکانی ژیانی ڕۆژانەمە. کاک فەرەیدون تەرجومەم بۆ بکە. ئەڵێ هەستەکەم face م لەگەڵ کۆمیدیەکە زۆر گونجاوە لەبەرئەوەی ژیانی ڕۆژانەم. دەست خۆش. خۆم باشە. باشە زمانەشە زانی. ئای چۆن زمانەزانم. لەبەر ئەوە کاری کۆمیدیت هەڵبژاردووە کە لەگەڵ face تا گونجێ یان خۆت عەجولیت؟ وەڵای خۆم زۆر عەجولم. باشە. زۆر لەگەڵیشما ئەگونجێت بەڵام حەزەکەم حەزەکەم جدیاریش بکەم یانی حەزەکەم هەموو بەشە جیاجیاکان تاقیکەمەوە. بەس خۆی هین پەیام هەر ئەکتەری ژەر وایە بێ هەموو ڕۆڵێ ببینی. بە تاکید. زۆر زۆرم حەزێ زۆر. حەز ناکەم لە یەک شتا بە سابتی بمێنمەوە. بەس ئەوەی هەتا ئێستا بینیبێتم ئەوانەی تۆ هەموو کۆمیدی بوون. ئەرە وەڵا. وازانم سوتفەش بێ بە کۆمیدیا دەستی پێ ئەرە وەڵا زۆر سوتفە بە کۆمیدیا گەر ئیشێکی جدیات هەبێ درامایەکی جدیات ئامادەی کە ڕۆڵ بگێڕی بەلە ئەی ئامادەی ئەوەی چونکە ئێمە لە کوردستانی بۆ کورد ئیشەکەین هەنێ ڕۆڵ هەیە بۆ ئێمەی ئافرەت گونجاو نییە ئەتوانیت ئامادەی ئەو ڕۆڵانە بگێڕی؟ هەرگیز ئامادە نیم ڕۆڵێک ببینم کە لەگەڵ کۆمەڵگاکەمان ئەڵێ ئامادە نیم هەرگیز ئەو ڕۆڵە بگێڕم. دەست خۆش تەرجومەیەکی زۆر باشە. ببورە عەزیەتت دەین بەس دەنگی بە جدی دەنگی زۆر زۆر بەرنامەیەکیشتم بینی هەمان کێشەت هەبوو. ئەرێ وەڵا هەر ئەو کە دەستمان پێکرد بە کێشەی دەنگ دەستمان پێکرد. ئەی بۆ لە دراماکانەوە نی؟ ماشەڵڵا وەڵای نازانم. لەبەردەم کامێرا شەرم ناکەم یانی هی بەرنامەش جیاوازە بەس کە ئەچمە سەر set شتێکی ترم. ئەی وابزانم ئێستا لەسەر set ی. ئا دە باشە دەی. بەس دەنگ بەرز کەرەوە. سەرچاو. ئاساییە من تۆزێ قاچم سڕە بێ. ئیسراحەتی خۆ وەرگرە. کوردەواریانە دانیشم. سەرو چایەکتان بۆ تێکەم. ئەرە وەڵا کاکە سوێمان بوو تۆ چایەکمان بۆ تێکە. ئێڵێ میوانن ئێوە دەست ڕاناکێشن. بەڵێ میوان ئەی خۆ وایە خۆ تۆ نابێ فەرموومان لێ ماڵی خۆتانە. فەرموومان لێ بکەی چایەک خۆین. من چاکەتان بۆ تێکەم کاک فەرەیدون هەمان پرسیار بۆ تۆ هونەر چۆن ئەبینی لە کوردستان؟ وەڵاهی تا ڕادەیەک باشە هەرچەندە ئێمە بە قۆناغێکی زۆر ناخۆش و دژوارە تێپەڕین بەڵام هونەر ڕێچکەی خۆی بەرنایەوە لەملا لەلا لەم کەناڵ و لەولا هەر بەرنامە هەیە هەر ئەکرێ بەڕاستی بەڵام ئەوەی ئێستا کەمێک بڵێین کاڵ بۆتەوە شانۆیە ئەگەر پەیام لەگەڵ ما بێ ڕەنگە یەک گروپ دوو گروپ هەبێ لەملا و لەولا نا ئینشەڵا بەڵام بە حەقەت جوڵەیەکی هونەری زۆر باش لە سلێمانی هەیە نازانم بۆ هەولێریش ماوەیەکە خەریکی دراما و ئەوانەن من پێم خۆشە ئەو جوڵەیە هەر بەردەوام بێ و لە هەموو پارێزگا و شارەکانی کە ئەو ئەو جوڵە هونەریە هەر بمێنێ نەمرێ یانی. حەز ناکەین وەکو ئێمەی هونەرمەند شانۆ کەم بووبێتەوە یان لە ئێستا شانۆ باشترە وەک لە دراما؟ جوابی تۆ؟ هەردووکتان پرسیارەکە بۆ هەردووکتانە. وەڵا گەر ڕێگەم بات با چاکەی بخوا. پەیام خان. نا من چای دیجلەم هەر ناخۆم وازی لێ بێنە. ئەتوانی شەکرەکەی تێکەی. بۆت بێنم شەکری ورد؟ نا چونکە زام مڵچە مڵچ و ئەوەی هەیە وازی لێ بێنە. لەگەڵ کولیچەکە بیخۆم. ئێستا تێکەم با جای پرسیارەکە چی بوو بیڵێرەوە تخوا. شانۆ لە ئێستایە کەم نییە یان وەکو ساڵانی پێشووتر نییە زیای کردووە؟ نا نا. بینەرێکی باشی هەیە ئێستا؟ نا بینەرێکی کەمتری هەیە بۆ؟ بزانم پەیام لەگەڵ قسەکانمایە دوای ئەو پرسیارە جوابم باتەوە بڵێ ئایا نا. سەیرکە تۆ دوو مانگ پرۆڤاکەی لە شانۆگەریەکە ئەمە دوو مانگ پرۆڤاکەی من باسی خۆمەکەم ئەو شانەی کە کردوومە پرۆڤەمان کردووە دوو مانگ دوای سێ مانگ زیاتر عەڕزمان کردووە تویت هەموو شەوێ یا هەموو ڕۆژێ سەعات و نیە دوو سەعات جگە لە ئیرتیجالی خۆت و ئیزافەی خۆت کە لە دەقەکە دەرەچی تێگەی. ئەما تۆ بیت سێ مانگ ئەم شتانە هەموو ڕۆژێ دوو سەعات لەسەر تەختەی شانۆ دووبارەی کەرەوە جاری وا هەیە ئەکەوی جاری وا هەیە ئینارە کردمە بێت تاریکە بێ خۆت دەکێشی بە دیکۆرە خۆت دەکێشی بە شتێکە یان ئەکەوی لەسەر مەسرح برینارەبی بەڵام لەبەردەم کامێرا تۆ ڕەنگە دە جار 20 جار پێکەنینی حیواری بیر دەچێتەوە حەرەکەیەکی غەڵەتە ئیزافەیەکی دەرهێنەرە دووبارەکەیتەوە خۆشە ینی کارێکی ئاسانە بەس من هەستەکەم شانۆکۆ قورسترە بە تایبەتی بۆ ئەم کەڵە هونەرمەندانەی خۆمان کە ئێستا وا چوونەتە تەمەنەوە بە حەقیقەت من بۆیە گەڕێنمەوە کە ئەو توانا و وزەی جارانیان نەمابێ بێن دوو مانگ پرۆڤە بکەن و سێ مانگ تۆ هەموو ڕۆژێ دوو سەعات سەعات و نیوێ ئەم حیوارانە وەکو خۆی بڵێیتەوە گرانە یان نا؟ ڕێک وایە جا قسەکان تەواو بوو؟ تەواو. عەفوم کە ئێمە زۆر زۆر بەسراوینە تۆ بە شاشەوە یعنی هەر شتێک بێ یعنی ئەگەر شانۆیەکیش بەڵێت قەیچێکە مەچۆ دوای دوو مانگە خۆر عەرز دەکرێ هەر بڵاوە کرێتەوە بۆ نمونە ماوەی پێشوو چەند جارێک چەند شانۆیە کرا ڕاستە بینەرێکی زۆر باشی هەبوو بەڵام هیلاکەتێکی زۆر و و داهاتەکەشی ئەوە نەبوو لە وڵاتی ئێمە هونەر یعنی ئەوە نییە بڵێ ژیانی ڕۆژانی خۆمی پێ بەڕێ ئەەکەم ئەتوانم ببێ بە داهاتێک بۆ من نە ئەبێت یەعنی ئیشێکیشی لەگەڵا بکەی و هیچ ئیشێکیش ئەونە ڕێگە و پێ نابێ هەموو ڕۆژێ چوار پێنج سەعاتێ باتێ ئیشەکەشی لەدەسیت و دوایش کە ئیشەکە ئەکەی باوەڕە بە ئەوەنەی ڕەخنە و لێ ئەگیرێت ئەمنە دەستخۆشی و لێ ناکرێت. بەتاکید پرسیارەکەم بۆ هەردووکتانە ئایا هونەرمەند بە ژیانی هونەریەوە ئەژی؟ نەوەڵا. نا. بەس هەرە بە یەکێکمان ئیشێکمان هەبێت. نا ئێمە ئێستا ئێمە هونەریشی دووەمانە وانیە؟ ڕێک وایە. یانی تۆ ئەگەر ئیشی دیکەی لەگەڵا نەکەی بە بە با بڵێین بە پارەی هونەر قەت هونەرمەند ناژی مستەحیلە یەکێکم پێ بڵێ لەم وڵاتەی خۆمانە لەم هەرێمە بە پارەی هونەر بژی نییە ئیلا بێ هونەر ئیشی دووەمی بێ تەمان هەر نەک لێرەش ئەگەر تۆ دیقەتی وڵاتە عەرەبیەکان بی بە تایبەتی میسر زوبێ هونەرمەندانی وەکو عادل ئیمام و سەید ساڵح ئەوان ئەوانیش مەسەلەن هەرچەند هەر لە پەیمانگاوە نەشیان خوێندووە هەر مەسەلەن یەک دوانێکیان هین بوون دەرچووی کولەی زراعە بوون بڵێین کشتوکاڵ کۆلێژی کشتوکاڵ یانی هەر دانە چەند دوورە بەڵام چونکە ئیشی دووەمیانە تێگەی ئیشی دووەمیانە ئەبێ هەموو کەس یانی شتێک هەبێ لە پاڵ هونەرەکە بیژێنێ مستحیل یانی تۆ جاری وا ڕیکلامێک یا بەرنامەیەکی وا زانن هەر بەرنامەی دە وەرەقە وەرگرتووە بەس وا نییە چونکە ئەمە چاوی لەسەرە تۆ قەت ئیسفادە لەو پارەیە ناکەی و لە من وەرگرە. وەڵا بە تاکید وایە ئیسفادەی لێ ناکەی ئیشی یەکەمت چیە جگە لە هونەرێکەت؟ من ئیشی نینۆکەکەم. ئیشی نینۆکەکەیەوە بۆ نینۆکەکانە جوانە. قوربان جوان. لەشت ساغ بێ ئەویش هەر بۆ خوێندووتە یان هەر یەکسەر؟ نا وەڵا ئەویشم خوێندووە من دایم حەزەکەم هەر ئیشەکەکەم ئەکادیمی بێ. باشە ئەکتەر ئەبێ ئەکادمی بێت یان ئەو هێز و توانای خۆی کە هەیەتی ئەتوانێت یەکەم شت هێز و توانایە دووەم شت خوێندنەکەیە. تۆ ئەگەر یەکێک ببێ بە ئەکتەر ئەکادمی نەبێ نەیخوێندبێ نەچبێتە هونەرە جوانەکان ئەتوانێ ببێ بە ئەکتەر لە لای تۆ؟ بۆ ئەم بۆ ئەم جیلە بۆ من ناتوانم لەسەر ئەوانی ڕابردوو باسی ڕابردوو ئەوانەی ئێستا ڕابردوو کاتێک کە ئەوان ئاکتیان کردووە ئێمە زۆر زۆر مناڵ بووین. ڕێک وایە منیش قەت حەز ناکەم لەسەر ڕابردوو قسە بکەم چونکە ئەوان. ئێستا باسی ئەم جیلە تازەیەکەینەوە چەند ساڵێکە کە هاتوونەتە بوارەکەوە. باوەڕ ناکەم نا ئیلا ئەبێ بە ئەکادیمی بۆی بخوێنێ. بۆ؟ چونکە لەبەرئەوەی کە ئەکادیمی بۆ خوێن ئیجبارت دەکات کە شتەکە بخوێنیت بۆ منە چەند کتێبێک هەیە بۆ ڕێبازی شانۆیەکان ئەبێ بیخوێنی. مێژووی شانۆ. بەڵێ بەڵام. تۆ هەر هاکەزای بچیتە سەر تەختی شانۆ هەنێ جوڵە هەیە باوەڕە بە هەنێ کەسێک کە ئەچیتە سەر شانۆ سەر هەستی پێکەی کە ئەمە نەیخوێندووە هەر بە یەک جوڵەی زۆر بەسیتە لە باتی بەدیوی بینەرا بکرێتەوە چ پشتەکاتە بینەر ئینجا ئەڕوات. ئێستا ئەکتەرمان هەیە ئەکادمی نییە. وەکو فەرەیدون. دە تۆ دەستە ئێمە قسەمان کرد لەسەر ئەوانە قسە ناکەین. سەر پرسیارەکانی تۆش ئەکتەرمان هەیە ئەکادمی نییە بەڵام ئەوەنەی ئەو لە بەردەم شاشەیە ئەوانەی کە ئەکادمین لەبەر شاشە نین سەبەب لای تۆ ئەیگەڕێنیتەوە بۆچی؟ پێم وتیتم یەکەم شت خۆشەویستی و هێز و توانایە. ئا شتێکیش هەیە ڕاستەکا یەکەم بەهرەکە و هێز و تواناکەی خۆت تاقەکەی خۆت دووەم شێوازە ئەکادیمیەکە من خۆی خۆشە ئینسان ئەکتەر یان هونەرمەند بە ئەکادیمی بێتە ناو بوارەکەوە. باشە ئێستا تۆ ئەکادمیت؟ من نا بەس حالیەن ئەخوێنم. ئەخوێنیت؟ حالیەن ئەخوێنم. دوای چەند ساڵ ئەخوێنیتەوە؟ من ساڵی 91 شەشی ئیعدادیم تەواو کردووە ئێستا ئەوە دوو ساڵە ها بۆ بڵێم حەز دەکەی ئەڵێ من. هەموو هینە هەتا پۆلی دوو هەموو ساڵێ بە یەکەم دەرچوو. وەڵا هینە گیان شیراز گیان من حالیەن لە پەروەردەی بنەڕەت دەخوێنم. بەڵێ. بەشی پەروەردەی هونەر، مۆسیقایە، مەسرەحە، شێوەکاریە. بەڵێ. من ئێستا مێژووی شانۆ ئەخوێنم، ئێستا ئامادەکردنی ئەکتەر ئەخوێنم. کەوایە قسەیەکی کرد ئەڵێ لای ئەم باشە، ئەم ڕەئی خۆیەتی، ئەڵێ حەزەکەم هونەرمەند یان ئەکتەر بە شێواز ئەکادیمەکە بێتە ناوەوە. بەڵێ. ئێستا باسی حەرەکەی کرد وتی لەسەر مەسرەح جاری وا هەیە بە عەکسی با بڵێین عەکسی جمهور عەکسی چاو و عەکسی کامێرە بە پشتە حەرەکەیەکەکە غەڵەتە ئەبێ تۆ بزانی یا کە لە لای ڕازی تێ سەر مەسرەح ئەبێ قاچی ڕاستی بێنی لای چەپ ئەبێ قاچی چەپ ئەمانە هەمووی لە لە بە ئەکادیمی خوێنی لە ئامادەکردنی یەکترا دا ئێمە مێژووی شانۆی جیهانیمان هەیە بێت تۆ هەر ئەبێ مەعلوماتێک هەبێ زانیاریەکە هەبێ بۆی بتانی دوو ڕۆژ لە ناو مەجلیسێکا بتانی قسە بکەی بە حەقیقەت بەڵام من ئەو هەلەم بۆ نەڕەخسا منەوە تا ئێستەی خوێنمە گینا کۆمەڵە شانۆگەریم هەیە لەگەڵ کاک ماهیر و کاک ئەحمەد جۆڵا و کاک کەمال چالاک و ئاڵا خانوانە تەقریبا 15 بەرهەم لەگەڵ تیپی هونەری ڕەنگاڵە هەیە و دەورێکی بچووکم بینیوە بەڵام توانیمە سەرنجی جمهورەکە بەلای خۆم ڕاکێشم. باش. دوو بەرهەم ئەڵێم یەکێ لەوانە داویلکە لەگەڵ ساڵی 2017 شانۆگەری ملیۆنێرمان کرد. بەڵێ. ئەوە بوو لەوێ زۆر بە باشی دەرکەوتم. باشە تۆ زۆر دەمێکە لە بواری هونەریە و ئاکتەکەیت ئەو کاتانە نەچوویتەتە هونەرە جوانەکان و نەتخوێندوە چۆن توانیت ئەو کاتە بێیتە ناو هونەرەوە ئاکت بکەیت و ئێستاش بۆی ئەخوێنیت ئێستا تێ ببی بە ئەکادمی بۆ؟ بەڵێ من کۆمەڵێ تەئسیراتم لەسەر بوو هەموو جارێ ئەڵێم دوو شاکاری گەورەی جوانمان هەیە لانەوازان و چەخماخە من کە لە متەوەستە بووم لە ناوەندی کۆمەڵی برادەرەکانم ئەم حیوارانەیان لەبەر بوویان وتەوە من هەستم بە نەقسە کرد یعنی کە لە بینی خۆیان سوعبەتیانە کرد و حیوارەکانیان وت ئەو بۆیە سەندەوە ئەو حیواری دواتری بۆ منیش سەیرمە کردنی تر برادەرێکم کاک ئامانجی ناوە لە سویدەوە ئەڵێ هەموو جارێ باسم کە چاوی ماجەکەم دەستی گرتم وتی شوێنێک هەیە پێی ئەڵێن مەسرەح بۆ نایی لەگەڵ منا دوای مەکتەب بچین بۆی بزانین دوو سێ ڕۆژ چووم لەگەڵیانە لە دواوە دانیشتم هەمان پرۆڤەیانە کرد و ئەمانە هەموو حیوارەکانم لەبەر کرد پەیام دوایی پێنجەم ڕۆژ کە چوومەوە کوڕێکی تا بوو زۆر پێکەنی خۆی بۆ ناگیرا شاگرد وەر مەوزوعی کۆتر بازی و ئەو شتانە بوو منیش دەوری هەر چوار پێنجانم لەبەر کردبوو بە چوار ڕۆژ کە چووینە بۆ مەکتەب حیوارەکان ئەو تۆ تر منیش نەوەستام حیوار مەوتۆ کوڕی برادەرم بڵین کاک ئاماج کە حیوارانە مەوتۆی باشە تۆی هەمویانە لەبەرە مە بە چوار ڕۆژ وتم ئا چونکە بۆ بەهرەیەکم هەبوو لێ نەمەزانی شاراوە بوو تۆ هەتاوەکو بینەر تۆ هەڵنەسەنگێنێ تۆ ناتوانی ئەو بەری بڵێ وەڵا من تەواو perfect م کۆمیدیم یان فەنانم. بە جدی قورسیشە تای تۆ ناوی هونەرمەند لە خۆ بنێی ئیترەوە بوو کە ئەو برادەرە ڕۆشت موخریجەکە ئەتۆ ڕۆشت ئەیو کاک ئێستا من چی بکەم بۆ دەورە ترە و کاک ئامانج وتی وەڵای مامۆستا فەرموو می لەبەرە وتی کامە وتی ها لە دوای دواوە دانیشت وتی وەرە وەرە بچکۆلە بووم تر وتی لەبەرتە وتم ئا دەوری ئەو ئەوم لەبەرە وتی یەک دانەم بەسە چووم دەوری ئەو کوڕەم بینی کە چوومە سەرەوە وتی یەڵا دەی من قسە ناکەم چەپڵەم بۆ لای وەرە چەپڵێکی لای هاتمە سەر مەسرەح ئەمە زۆرم وتوە بەس بیرم ناچێتەوە چونکە وا دەستم پێ کردووە دەستم کرد بە گیرفانما و ئیرتیجالی خۆی جیش نەبوو لەسەر مەسرەح هەر هەوا بوو بەس بە ئیرتیجالی بە پۆنتۆمایم کلیلم دەرکرد دەڕابم هەڵای و دەرگام کردو چوون وتی ئەمە ئەمە دەلاخانێ لەبەر ئاوا هەر هیچی لێ نەبوو پۆنتۆمای شانەم هەڵگرت و ئاوکم کرد دەستم کرد بە گۆرانی بێژە گۆرانی ئەوانەمەوت موخریجەکە چەپڵەی لایە وتی وەڵی تۆ یعنی بە پێنج ڕۆژ ئەوە ئەکەی زۆر مهمە وتم شتێکم وەرگرت کە تۆ توانی لەوێ هەنێشت هەیە بە حەرەکە بی بە خەڵک کە ئەمە ئەوەیە وتی منە مشتێکم پێگەی کە تۆ هاتووی دەڕابەت کردوێتەوە دوکانە دوای ئەوە دەرگای جامخانە کردوێتەوە چوویتە بەر ئاوێنەکە دەستت داوە تەماسیحە بەبێ هیچ شتێ وجودی هەبێ و ئەوێت گسگاوە جاران ئێمە کۆمەڵێ شت هەبوو دانسوانە برێکی ئێستاش هەر بای ماوە فێر بوو بم لەوە ئەمزانی حەرەکەی سک چۆنە بە حەقەت باسی کاتی گەنجێتی باسی 85 و 86 بووەکەم یعنی کۆمەڵی حەرەکەی جوانمە کرد زۆری بەلاوە سیر وتر وتی لەم ڕۆ دەورەی توێ دەورەکەش بتوڵی بوو بەڵام کە ئەو تەرجیع و هاندانی لەو ڕۆژە بەدەستم هێنا وای لێکردم ئێستا کە بناغەیەکم دروست کرد بۆ ئێستا کۆڵم نەیا یانی کە من لە پەیمانگا وەرنەگیرام ساڵی 87 کە لە سێوە بۆ یەکی کۆڵم نەیا ئەوە بوو لە ئەعدادیە هەر بەردەوام بوو بەردەوام هەتا ئەم دەقەیە. بەڵام ئەوە من دوو ساڵە بە ئەکادیمی خەریکە فێرم و ئەچمە ناو بوارە ئەکادیمیەکەوە وەکو پەیامتی. سەرکەوتوو بی بەڵام لە ئێستا لەو تەمەنەیە ببورە کە واڵم بەڵام لەم دوا دوایە کە ئەچیتە ئەکادمی و ئەخوێنی تۆ بۆ تۆ قورس نییە؟ تۆزێ قورسە بەڵام هەتا پۆلی دووەم و ساڵە بە یەکەم دەرچوم بڕوا بێ مستەوام زۆر باشە لە یەکەمەکە من لەوانەیە یعنی بەپێی تەمەنەکە ڕاستە کە ئێستا دەرخ و ئەو شتانە زۆر ناخۆشە وایە. خۆ شتەکە خۆشەویستیە کە تۆ خۆشەویستی بۆ شتێکە بێ قەت پەیوەندی بە تەمەنەوە نییە. ڕاستە ئەگەر تۆ خۆشەویستی ئێستا لەگەڵ ڕێزما کۆمەڵێ گەنج پەیا بوون ناو نابەم بەڵێ. ئێ مەسەلەن سەری براکەی سفرەکە بۆ view وایە. مەسەلەن شەربەتەکەی خوێی تێکا شیرەکەی نازانم چی تێکا بە جدی ئەمە پێی ناڵێن کۆمیدیا کۆمیدیا زۆر لەوە قورسە تۆ بتوانی لە سەر تەختەیەکی شانۆ 700 کەس یانی 1400 چاو خەیتە پێکەنین. بە تاکید قورسە. ئەچینە ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان. دووبارە گەڕاینەوە لاتان. پەمبە گیان با لە تۆ دەست پێ بکەم کاتێ دەستە بە کاری هونەری کرد کێ پاڵپشتە بوو؟ بۆ تۆ قورس نەبوو کە دەستە بە کاری هونەری کرد وەکو ئافرەتێک؟ وەڵای من پێشتریش وتومە یانی ئەگەر دەنگ بەرز کەرەوە. پێشتریش وتومە لە بەرنامەی تریشا یانی گەر ماڵەوە پاڵپشتێکی باش نەبن هەرگیز نابی بە ئەکتەرێکی باش. بە تایبەت بۆ ئافرەت بۆ پیاو جیاوازە یان ئەتوانێت شەو نەڕواتەوە قەیچێکە زۆر ئاسایە بەڵام بۆ ئافرەت نا من دایم بە ڕەفیقەکانیشم وتوانی کە بەتەما بم بێنە پەیمانگای هونەرە جوانەکان وتومە ئەگەر ماڵەوەتان پاڵپشتیتان ناکە تکایە مێ چونکە لەبەرەوەی سە ڕەفیقی خۆم هەبووە و یەک وەجبە پێش خۆم وەجبەیەکیش دوای خۆم هونەری خوێندووە پێ ساڵی خوێندووە پێ ساڵ لە تەمەنی ڕۆشتووە دوایی نەمبینیوەتو لە هیچ ئیشەکە نە شانۆ نە دراما نە سینەما لە وەجبەکەی خۆما کە تەخەڕوجمان کردووە بە تەنها من لەسەر شاشەم. بەس تۆ لەسەر شاشەی. یەک یانی زۆرم پێ خۆشە گەر هاوڕێکانم ببینمە بەڵام کەسیان نایەنەوە ئەڵێ ناتوانین ماڵەوە ڕازی نابێ ماڵەوە ئەمە قبوڵ ناکا ماڵەوە ئەمەیان قبوڵ ناکا ئەی یانی تۆ نەتەزانی کە تۆ هەرە جوانەکانە هەڵبژارد و خۆشە لەسەری بەردەوام بیت. پێ ساڵیش. پێ ساڵی تەمەنیش بڕوات. ماندووبوونێکی زۆر زۆر و دوایش نەتوانی بێیتە سەر شاشە. ئەو کاتەشی کە من هونەرم هەڵبژارد دایکم و باوکم پاڵپشتێکی زۆر زۆر باشی منن. بەس ئەگەر بڵێم هەموو کەس و کارەکەم خاڵ و پوور و مام و نەوەڵا تیا نا بەس عایلەی عایلە نزیکەکەی خۆت. دایکم و باوکم و برایەکم هەیە دایکم و باوکم پاڵپشتێکی زۆر زۆر باشی منن. الحمدللە خوا بۆت بێڵن. چەند خوشک و چەند برا؟ یەک برام هەیە خوشکم نییە. یعنی تاقانە نەتان تەمەن درێژ بن. براکەت پاڵپشتە؟ زۆر زۆر هەمیشە کە ئیشەکەکەم بۆ مەنەرێتەوە خۆی edit ەکە ئەوە ئەو page م داناوە ئەڵێم نا با بدەیمەنێ ئێستا خەڵک ئەڵێ خۆی ئەوێ خۆی active بکە ئەڵێ نا خۆم حەزەکەم. لە تۆ گەورەترە یا مناڵترە؟ پێ ساڵە من مناڵترە و 21 ساڵە. یاخوا تەمەن درێژ بێ بۆ تۆ تەمەنت چەندە ئەگەر ئاسایی بێ بۆستان ئا 26 ئەی تەمەن درێژ بێ زۆر ساڵ لە خۆم مناڵترە 21 پێنجی خەسەرێ بە 26 باش ئاخر بیرکاریم باش نیە من دایم کاک ئەحمەد جۆڵاوە ئەڵێ ئەو جیلەی ئێمە تەرکیزیان زۆر باشە و تەرکیزتان وێرانە. وەڵا تەرکیزمان نییە ئێمە ئەوە هات تەرکیزی بردم بیرم چۆ پرسیارەکە بکەم پرسیارەکەی بیری نەچێتەوە بەس زافێک بۆ قسەکەی پەیام بەڵێ یعنی هەموو ساڵێک کۆمەڵێک کوڕ و کچ تەخەڕوجەکە لە پەیمانگای هونەرە جوانەکان دوای ئەوی تر نەیان بینیتەوە یعنی وتی پێ ساڵ لە تەمەنت ئەڕوا ئەی تۆ کە بیدایەت کەی دەبێ هەدەفێکت هەبێ هەدەفەکە چییە تۆی acting ەکەی ئەچیتە بەشی دەرهێنان وە نییە ئەی تۆ نە دەرهێنانەکە ئەکەی نە acting ەکەش ئەکەی ئەی بۆ خوێندێ بۆ مەسرەفێکت کرد بە دایک و باوکت و پێ ساڵە تەمەنێ ئەی بۆ نەچووی ناتی تا بچیتە هەر کراسی کوردی بدوریا ئێستا بۆ شتێکی کە بووی بۆ خۆی خاتێکی زۆر دیزاینەر بووە خاتێکی زۆر باش لێ دەرەچوو ئەوە ئەو مەبەستەکەی ئەوەیە ڕاستە پەیام گیان کاتێک کە دەرکەوتیت ئێمەی ئافرەت لە کوردستان ڕووبەڕووی ڕەخنەی زۆر و کۆمێنتی ناشرین و کۆمەڵە شتە بینەوە تا ئێستا ڕووبەڕووی ئەو شتانە بوویتەوە؟ ئەرە وەڵا زۆر زۆر ڕەخنە زۆر زۆر ینی ڕەفیقی خۆم هەبووە لە کۆمێنتە نیزانەوە کەم نەزان من ئەم کۆمێنتا بینم بە فەیسبوکی خۆی قسەی زۆر زۆر نەشیاوی نووسیوە کە بەرەوڕوو ڕەفیقی خۆتە ڕسمی لەسەر پرۆفایلەکەی ناوی خۆیەتی باشە. کاک بەڕۆ ڕوبین دەست خۆش بی شەکان تەبینم زۆر دەرەجەیەکە منیش کۆمێنتەکەم پیشانتم ئەمە تۆ نیتی بەخوا هاکراوم بەخوا. ئێ تۆ سوێنت خوارد. هاکیش نەکراوە. نا نا خۆیەتی یانی بەس ئەناسم ئەڵێ ڕقێکە ئا تێکەوتووە ئەڵێ هاک کراوم. داخێکە لە دڵیا بەقەت بە comment یان بە ئەو ڕەخنانە ڕووخاویت یان کاتێک کە ڕەخنەت لێ گیرێت زیاتر هەوڵێیت. پێشتر زۆر زۆرم پێ ناخۆش و زۆر خەفەتم پێ خوارد بەس ڕەفیقەکەم وتی وەرە بابە تو گوێ بە چی ئەیت ئەوەتا تی ئەمە سەرۆکی حکومەتێکە ئەمە سەرۆکی وڵاتێکە ئەمە ئیتر هەر شتێک بێت چ پێویستە کات و خۆ بخەیتە مستەوای comment ەوە وازی لێ بێنە ڕاستە تو ئیشی خۆ بکە هەمیشە باشترین بکە و باشترین پێشکەش بکە با ئەو خەڵکە بۆ خۆی هەر قسە بکە ڕاستە ئێمە ئیش بۆ خەڵکەکەین بەڵام ئیش بۆ یعنی مەجموعەیەکەکەین کە لێمان تێگا ئیش بۆ ئەو مەجموعەیە ناکەم کە نەخۆی هیچەکە نە ڕێگە ئەیە تۆ هیچ بکەی و هیچ داهێنانێکیشی پێ نییە. بەتاکید دانیشە ڕەخنەش لە من و تۆ و ئەو سوێنیشە خواڵێ ئەمە ئەی ناسم ناشم ناسیت فڵان شتیشی هەیە هیچیشم نییە. بەتاکید خەڵک بەردەکرێتە داری بەردار یان بە شوێنەکەی تۆ ناگات بە غیری لێیە ئیتر هیچی بەدەستەوە نەماوە comment ی ناشرینە بۆ نووسی لەبەرەوە قەت پشتی سار نەبێتەوە ئیشی خۆ بکە. کاک فەرەیدون خەریک بوو ناوەکە دیسانە غەڵەت کەم ها بیرم کردەوە وتم با غەڵەت نەبێ. فەریوان و فەریدون ئەبێ بە فەریوان باشە ئەبێ پرسیارەکەی بیر نەچێ. بە زمانێک قساکەی زمانەکەت زۆر خۆشە سنەییە وابزانم. بەڵێ ڕۆژهەڵاتیە و لە جێی ئەتوانی کە پرسیارەکەم بە سنەیی جوابم بەیتەوە چونکە زۆر خۆش قساکەی. خۆ خۆزگە بمتوانایە چونکە خۆم هەم زمانی چەند زمان ئەزانی؟ من زمانی پەیام یەک. ئەو پەیام یەک کوردی عەرەبی تۆزێ تورکی تۆزێ ئینگلیزی. ئێ باشی. باشم. باشی ئەی فارسی نازانی؟ نە سەیری کە ئەوە خەریک بوو بیرم چێتەوە من سنەیی نازانم بەڵام ئەگەر بمێ حیوارێک یا دێڕێک سنەیی کەم یەم ئەچم متابعەی ئەو جەماعەتی ڕۆژهەڵاتەکەم بە تایبەتی باشە گروپی خەمڕەوێنی سنە بەڵێ کۆمەڵێ هەر لەوە نازانم کاک یوسفی یونسی نا یوسف بەڵێ کە ئەڵێ وەشانی من ئەلیەوە سەیری ئیشەکانیان ئەکەم بەڵێ کە ئەڵێ وەڵا دانی کێشی وەشان بەڵێ بەڵێ کەس لەکەی وەشان دەستخۆشیان یەکەم بە حەقەت هەرچەنەوە ئیشە کۆنەکانی ئەوانە من لێوە گەڕاوم متابعەم کردو گەر من حیوارێک بەسنەی کە تۆ بە سۆرانی ئەمێ بیکەم بەسنەی پێویستم بە کاتە بەڵام ئیتر هەر ئەوەی کە هەموو جارێ ئەڵم ئا کەریم ئا ڕەحیم دەی بە مەنزوری من ئەزانی چەس لە بەرنامەجی مەهوارە فرە موشکیلمان هەس ئەشێ کارەکە وە تەرجم خاس کەینەوە ئەمە من ئیشم بۆ کردوە چونکە خۆیان ئەزانن کە ئەمە هیچ غەڵەتێکی تیا نییە بەرنامەجی مەهوارە یانی بەرنامەی کە لە فەزاوە ئەڕوا وەکو کەناڵی کەرکوکی خۆشەویست ئەمە پێڵێن مەهوارە یانی فەزایی بەرنامەی ئیتر ئەو کەناڵە کە ئەچێتە فەزاوە با بڵێ هیچی نێ مشکلێکی تیانە جوان بە مشکلە مشکلمان هەست ینی مشکلمان هەست ینی کێشەمان هەیە گرفتمان هەیە بەڵێ تێگەی منەمەم لەبەر کردو ئێستا خەڵکێکی زۆر وازانێ من هەر فول سنیم نەوەڵا هەر ماوەیەکی پێ ڕێک منیش وامەزانیت. هەورامیت یان خەڵکی ئەو دیم نەوەڵای خەڵکی سلێمانیم بەخوا بەڵام تر ئەکتەرە بێ متابعەی زۆر شت بکە ئەبێ بە دوای زۆر شتا بڕوا چونکە ئێستا ئەگەر تۆ لە هندستان ئەگەر acting بکەی ئەبێ مەلە بزانی ئەبێ لە ماتۆڕ بزانی لە سارە ئەبێ لە سیلا بزانی ئەبێ زۆر شت بە جدی ژوان لەبەرەوە من ینی بە دوایە چم بۆ ئەمە بەڵێ وڵی من زۆر بمتوانێ ینی بمتوانێ هەموو بەرنامەکەەوە قسەم چونکە زمانی سنە زۆر شیرینە زۆر زۆر تایبەتە ئێستا ئەمەوێت دوو ئەکتەری سەرکەوتون یەک مەشهدێکی بچووکی باوک و کچم بۆ بگێڕن. بە ئیرتیجالی ئەڵێ وەڵاجا خۆشم تەرجوماگای تۆ قورسەوە نییە پێیان نایوا ئەکتەرە نابێ قورس بێت قورس نییە بۆ ئەکتەر قورس نییە. باشە تۆ لە مەکتەبی تو سفری تیا و نایاری قسە بکەیت و تۆ وەلام نەڵێ باوە دەرنەچوم زۆر ماستاوچی بووم بەخوا بە باوکم. چۆن یانی ئەگەر ئەتوانی بڕۆ منیش جواب تێمەوە پەیام گیان چۆنی ئەرەوە بینیم ڕەفیقەکانی دەرەجان وەرگرتەوە ئادی وەرە دەرەوە کوا دەرەجەکە بزانم دەرچووی کارتەکەی من کێشەی تیا بوو کێشە لە چیا بۆ بۆسە بۆسە کێشەی چی کێشەی بینی بەغا و هەرێمە نا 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 ئەو شتانە نییە کارتێکی بێ قیمەت پارچەی وەرەقەیە چوار دەرەجەی لەسەر ئەم کێشەیە بۆ دروست بوو تۆ باوکی گیان ئەها. زەخت و شەکرە و شتە هەیە بۆ ساز لەو بێنە. نا نا ئەزانی چی بە قوربانە بم مامۆستا وتی تۆ ئەم شەش سفرە هی تۆ نییە تۆ یەک سفر ئا یەک سفر هەیە باوە بەخوا وەرە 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 هی ڕەفیقەکەیەتی ڕاستەکە ئێ تێکە خۆی ئەم شەشە یەک دانەیە یەک دانەیە ئەم پێنجە غەڵەت کرا هەمووی 49 یە وتی بۆ چ ئەکەم سەری ساڵ وەرە وەریگرەوە. بە جدیتە؟ حەزەکەی تۆ جارێ مێژە بەخوا مامۆستاکەمان تەعزیە زۆر بێتاقەتە. ئەزانی تۆ زۆر ئاوا دەمێنیت و دەمە بێم و جارێ مناڵە خەڵەتێنی بۆ نازانم مەکتەبەکەتان لە کوێ؟ گرنگ ئەوەیە سەری ساڵ دەرەچم. دەرەچی؟ دەرەچم. وەعد؟ وەڵایی نازانم. وەڵایی نازانی؟ بۆ خوایە دەرنەچی ئەتە بە هاوین بێ ئیش تۆ بە مەکتەب. ئاخە باشە ئەی هاوین حەزەکەی بێ یانی پارە بەی پارەی پەیمانگای شتێ بێ منیش دەورەیەکەوە. یانی خەتای منە بۆ خەتاکە ناکەی تەملی من؟ دائەنیشم سەعیەکەم بۆی باشتر دەرخی کەم. بابە گیان نەوەڵایی نە دانیشە نە دەرخی کە وازی لێ بێنە مەکینەیەکە بۆ ئەکڕم خەریک خەریکی خەیاتی بەمە چۆرەوە. گرنگ ئەوەی باشترین دیزاینەرم لە دەرەجە. وانیە؟ ئەی چی؟ دە تاوە لێرەوە ئەوە ڕێکەوتی ئیتر ناچێتەوە بە مەکتەب. باوک و کچێکی زۆر بابە گاڵتەکەم با بچێتەوە. سۆ بۆ سوێنیشم لەسەر خوا هەر خۆم شەش سفرم تیا بوو هەر پێنجی 49ە. ئەی بابا. 49 نەبوو 39 لە پۆلی چەنە؟ نۆ. نۆ ئەزای ئەو بۆ نۆ قورسە؟ بۆستە نۆ سی خۆمانەکە بۆ با مسەقەف بوون هینەکانی ئەوە جاک نۆ و دە و یان زۆ هەتام دەقێش نازانم نۆ و دە پۆلی چەنە. بەر بسێنەکە دوانزە شەشە و یانزە پێنجە و دە چوارە و. پێخەمە وا بوو تەوجیلەی ئێمە این بوو شەش بوو. ئاخر منیش هەر شەش و ئا شەشی ابتدایی و شەشی متەوەستە و نازانم تۆ بۆ خۆ خستوتە لای ئەوە تۆ چوار پێنج ساڵە فەرقە لەگەڵ منە. وەڵای منیش مناڵ نیم بینی خۆمان بێ. ئێ دێ دێ خۆ کەشف بکە. بە هەردووکمانەوە. شەش ساڵم. ئای تەمەن درێژ تەمەن درێژ بێ ئینشەڵڵا. ساخۆم لەگەڵ ئێوەیە. ئەنی نەوە. 89 نەوەی چی؟ ها بزانە تەمەڵ بۆ لە مەکتەبە ئەڵێ ینی نەوە نە 89 منیش مناڵم گەورەیە ئەو من بینە. بەس پەمبە تۆ پێشووتر کە سێری ئیشەکانتمە کرد تۆزێ خەپانە بوویت بەچی وا زعیف بووی؟ وەڵی لە بەردەم شاشە خۆی هیچ زۆر قەڵەوتر دەرتەخە وایە ئیتر زۆر زۆرم پێ ناخۆش بوو ئیتر خەڵک ڕێکە لە بەردەم کامێرا من چوار گۆشە دەرەکەوتم ئاخر خەتای لێنزەکان ئافەرم خەتای لێنزەکان خۆی ئەوە تا خۆی ئاوایەکە چەند کیلۆ دابەزان و مودەی چەند؟ لە ماوەی ساڵێک و سێ مانگا 25 کیلۆم دانا. وەڵا غیرەتێکی وێ بەخوا منیش سێ کیلۆم هەیە هەر ئەمەم خۆم دابەزێنم هەر بە کەڵم نا باشە تۆ قەڵەون بەس ئەو زۆر زۆر قەڵەو بوو کاتێک کە سێرمە کرد با یەک شتیش بڵێم لێرەوە جا من هەنێک کات میوانم یا پێشووتر ڕقم لێ بوو ڕقەکەی چییە؟ بۆ نمونە لە دەورێکا بینیومە ها دەورەکەی خیانەت بووە و چۆن ئەڵێ شەڕانی بووە ئەجا ئەمەشمە بینی بەچی هینمە کرد ڕقم لێ بوتم باشەمە face ی جوانە ئەو مێرولەیەکی شت پێوەیە لای بە کام بینیوتم با خەبەر نییە لە شتە دەرسم ئەوە باشە ئەمە face ی جوانە بەس بۆ نەقەڵەوە بۆ یەکێ بۆ لە comment بۆی بنووسم بڵم یەک تۆز خۆ دابەزێنی دوای پێشووتر زۆر نەمەناسی بەڵام کاتێک کە قسەم لەگەڵ کرد و ناسیم زۆر ڕۆحسوک بوو زۆر زمانی شیرین بوو خۆی هەر وایە قسەکەت بیر نەچێتەوە هەتاوەکو ئەو کەسانی لەگەڵ دانەنیشی نازانی ئەمە تەبیعەتی چۆنە ینی ڕووکاری دەرەوەیان ئەساس نییە بۆی بڵێ ئەم ئەم زەلامە ئێستا سەیری کە خۆی ئەڵێ من زۆر گورج و گۆڵ و هار و هار. عجولە عجول گورج و گۆڵ نا عجولە. گورج و گۆڵ. ڕواوە ئەم ناولای نییە بەخوا تاوەکو کەسەکە نەیناسی قسەی لەگەڵا نەکەی ناخی بۆ دەرناکەوێ وایە وەنیە بە تاکید بەس بە جوانی دەرکەوت قوربانە پەیام لە ئەوڵۆ زۆر بە جوانی دەرکەوت یەکێکە لەوانەی کە زوو هاتە بەرام. هاتە بەردەم شاشە دەرکەوە بە حەقت. لەم دوادانی سێ و چوار ساڵە تۆ کاری هونەری ئەکەیت بە جدی کە ئەم سێ و چوار ساڵە کە تۆ دەرکەوتویت باش هاتیتە بەردەم شاشە. باشە ئەو پرسیارە بۆ دوکتان جارە لە پەیام و دەست پێکەم ئێمەی هونەرمەند ئێمەی ئەکتەر هەنێکمان هەیە دایم لەسەر شاشەیان چۆنەڵی زۆر و بۆرە هەنێکیشمان هەیە بە دە ساڵ جارێک نایبینیت. ئەمە گەڕێنیتەوە بۆچی؟ وەڵای خۆی هەردووکی باش نییە هەمیشە لە بەرچاوا بیت باش نییە چونکە ها ئەسوێی خەجاڵەتم وە خۆ چاو تێکرد ماڵی خۆتان ئەرە وەڵا بەس بۆ کولیچە ناخۆن بۆ هیچ ناخۆن خواردم لە ناوبڕەکە خواردم دە ئێستاش بخۆم چاکەم تەواو کرد لە ناو چایکەو بۆ تێکەم چای تازە بۆ تێکەم باش نییە گەر گوێ لێ گەم لێ بوو یەک تۆز دەنگ بەرز کاتەوە باشتر ئێ چیمانەگەر باسی دانەبڕی لە شاشە و هەردووکی باش نییە بە بەردەوامی لە بەردەم شاشەیا بیت. ئەسوێی یعنی ئەو هەموو جارێک ناتوانی هەر جارە ئیبداعێکی تازە بێنیت جا زۆر خۆشە هەر ئیشێک کە ئەکەیت بە بەردەوامی ئیبداعی تیابێ و تازەگەری تیابێ وایە. تۆ ماوەیەک داببڕێت و دواتر کەیتەوە لەسەر version ە کۆنەکەت مەیەرەوە. ڕاستە. خۆ update کردۆتەوە بە ئیشێکی باشتر و جوانتر و تازەتر و هەمیشە ئیشێکیش بکە کە لە داهاتووە لە ئیشەکانی ڕابردووت پەشیمان نەبیت. جوانە. من هەمیشە حەزم کردووە بۆ ئەو شتە ئیش بکەم. لە هیچ کارێکت پەشیمانی کە تا ئێستا کردووتە؟ سوپاس بۆ خوا نا. لەگەڵ چەند هونەرمەندێک کارت کردووە. بەلێ. بە کامیان ئاسوودە بوویت و لەگەڵ کامیانە کێشەتە بووە حەزت کردووە کە دەرنەکەویت؟ وەڵایی من شەخسی خۆم لەگەڵ دوو ستافا دەرکەوتوم. بەڵێ. دادە ڕێزان و کاک ئەحمەد ڕەوف. بەڵێ. و لەگەڵ کاک ئەحمەد جۆڵا و کاک جەمیل و کاک مستەفا و ئێستا ترسم هەموویان بەیەکەوە. بەڵێ. لەمان مەجموعەیە شت فێربووم کە تا سەرەتای دەرکەوتنم بوو و لەمانش مەجموعەیە شت فێربووم کە دەرکەوتنی دووەمم بوو. یعنی هەردووکیان بۆ من قوتابخانەیەک بوون پڕپڕ بوون لە یعنی دەرز و وانە ئەوەی هیچ بە بەردەوامی کاک مستەفا دەنووی لەسەر سەرم. بە سەراحەت کاک مستەفا وایە قسەکەت بیر نەچێتەوە من زۆر تەداخولێک دوکتانەکەم لە نا نا ئاساییە دایشن قساکەین نا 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 بەعکسەوە. کاک مستەفا یەک تەبیعەتی زۆر جوانی هەیە هیوای تەمەن درێژی بۆ ئەخوازم دایمە لەشی ئەو برادەرانە هەموویان ساغ بێ بەتایبەتی کاک مستەفا کە ئەتوانی بڵێ قوتابخانەیەکی هونەری کوردی هەر بۆ خۆی هەموو جارێک کە دەقیەت پێش هەموو شتێک مەسەلەن ئەڵێ پەیام دەورەکەی تۆ چی ئەڵێ ئەوەیە کاک مستەفا ئەڵێ پەیام گیان ئاگاو لێ بێت لەوێ ئەمە ئاوایە و ئەبێ ئەوە ئاوا بێ پێ دەڵێ بۆت شەرحەکە پێش ئەوەی بچیتە بەردەم کامێرا بۆ هەموومان وابە من ئەزمونێکم لەگەڵ کاک مستەفای خۆشەویست هەیە لە بەرنامەیم قۆم قۆ کە نەسەکانمان وەرەگرت ئەمان خوێندەوە بەیانیش پرۆڤەیەکمانە کرد پێش ئەوەی بچینە بەردەم کامێرا یەکسەر لای خۆی ملاحەزە ئەی فەرید لەم حیوارە وا ناوترێ لەبەرەی کابرا ئاوە چاوەڕێی ئەوەیە بێت تۆ ئەمە وڵامەکەت بێ دایمە پێش ئەوەی کە تەسویر دڵگران نابی کەوای پێوتی نا نا ئەبێ وەڵا بێ مەمنونیش بی چونکە تۆ دایمە کە خەڵک مەعلوماتێکی زیاتیاتی یان ملاحەزەیەک تیاتێ بێت تۆ پێت خۆش بێ و سپاسیشی بکەی هیوادارم تەمەن درێژ بێ. ئیشەڵا لەگەڵ تەمەنی ئێوەیا وردە وردە بەرەو کۆتای بەرنامەکە ڕۆین ئەمەوێ بپرسم با ئەم جارەیان لەمەوە دەست پێ بکەم هونەر چی بە تۆ بەخشیوە و چی لێ سەنیتەتەوە؟ وەڵایی ڕێز و خۆشەویستی لە لای خەڵک بە حەقە دەمەش مەزەنە ناکرێ باشە من ئێستا ڕەنگە بە تەمەن لە پەیام مناڵتر بی بەڵێ مناڵترم ئاخر تازە چوومەتەوە بەر خوێندن تۆ تەواو کردم من تەخەڕوجم من تازە چوومەتەوە مناڵترم لە پەیام سەیری کە مەسەلەن دە ساڵ پێش ئێستا پێ ساڵ پێش ئێستا بەڵێ وەنیە لەگەڵ ئێستای پەیام فەرقی هەیە سە خەڵک کە پەیامە بینێ ئاها بەناوی کەڵێن ئاوە ئەکتەرەکەی ها ڕێز و خۆشەویستیەکی بۆ خۆی دروست کردووە لە ناو خەڵک حەزەکەن ڕسمی لەگەڵا بگرن حەزەکەن ئەمیش حەزەرەکە ئەڵێ مادام لای خەڵک خۆشەویستم کە ئەو ڕێزە زۆریان بۆ من داناوە کۆمەڵە شتێ وەکو ئینسانی تەبیعی نایکا وەکو ئەوەی کە هەنێ شتی لێ سەندوینەتەوە ناتوانی هۆڕنێ لێ بەی دوای ئەڵێن ئە ئەی لەو خۆ پەیام بوو ها کاکە و چۆنە بێت تۆ ئەکتەری دەرکەوتوی تۆ موڵکی میللەتی موڵکی بینەرەکەتی بەبێ جیاوازی حیزبی و ئەم شتانە تۆ چۆن ئەبێ پەیام هۆڕنێ لێ با چۆن ئەبێ توڕە بێ چۆن ئەبێ قسەیەکی ناخۆش بکە بە جدی یانی سەرێ بشکێنن پەیام نابێت تۆ قسە بکەی من بیداد بڕوات بێ نا هەروایە بەخوا ینی ڕێز و خۆشەویستی پێ بەخشوی بەڵام کۆمەڵشتی لێ سەندیتە تۆ منیش مرۆڤم گۆشت و ئێسقانم بەخوا تووڕابم وەنیە خەفەتە خۆم پێژەکەنم ینی سەیریکە باشە دوجار منیش ئینسانم وەکو بینەرەکەەوە بەڵام کۆمەڵشتم لێ سەنراوەتەوە بۆم نییە هۆڕن لێبم بۆم نیە تووڕە بم بۆم نیە ئەوە بکەم سارە دەستیشکانەتەوە سرم پێ پێکەنیم فەرموو بڕۆ. یانی تۆ ناتوانی وەکو کەسێکی ئیعتیادی و سادەی بازاڕ کەسێکی ئاسایی بتوانی تەعامولی ڕۆژانەی خۆت بکەی ناتوانی ڕاستە. بچووکترین لەحزە بچووکترین غەڵەت لەسەرێ یانی تەمەنی هونەریت زەڕبی سفرە بێ وایە یان نا؟ وایە. لە هونەر پەشیمانیت؟ دواوتت. با. پەشیمانی؟ ئەرەوەڵا پەشیمانم چونکە خۆزگە ئیشێکی کە هەبوایە بمتوانایە بیکەم چونکە ها سە ڕەنگە تۆ سەیری ئەوە مەکەم من و پەیام ڕەنگە ئێستا لە یەک دوو بەرنامە و کەناڵ دەرکەوین بەڵام جاری وایە بە دوو ساڵ سێ ساڵ تۆ ئیشێکی هونەری نییە بیکەی یا تۆ چاوەڕێی ئەوەی موخریجێک یا دەرێنەرێ بێت کارێک کە باتێ بێت دانیشی چاوەڕێی دەستی ئەوە بی خۆ تۆ ناکرێ بچی بڵێم ئەت پەیام تخوا با لە ویشایەوە دەورێکم بەنێرە عەیبە مە. وەڵا هونەرمەندمان هەیە ئەکتەرمان هەیە لەگەڵ ڕێزما خۆی بە موخریج ئەڵێت با بەشدار بم یان بەرنامەش. ناکرێ عەیبە ئەو شتە نییە موستەحیلە کە بەهرەیەک لە پەیاما نەبێ من ناتوانم بانگی کەم وایە یان نا بەس لە خوا بەزابێ سەیری ئەو فەرق و جیاوازی کە وتم بەڵێ مادام دەرکەوتووە لە بەردەم کامێرە بە جوانی زۆربەی دەرێنەرەکان خوا خۆیانە بانگی پەیام بکەن ڕۆڵێک لە ئیشەکەیان نابینێ منیش بە شێوە کۆمیدەکەی خۆم زوربەی بەرنامە بەخوا بانگیان کردم بەس لەبەر خوێندنەکەم نەمتوانیوە لەبەرەی من دوای نۆڕان دەوامەکەم جا مەبەستم لە چییە مەبەستم لەوەیە نەوەڵا خۆزگە بڵم چی وڵا خۆزگە fighter بوومە. fighter بوویتە بەس هونەرمەند نەبوویتە. سەبەبەکەی پەیام. وردە وردە ئەستی پێکەی. وردە وردە. تۆ تازە ئێمە کۆنین. پەشیمانی یانی. ئارە وەڵا خۆزگە ئیشێکی کەم کردایە. چونکە هونەر و وەرزش لە وڵاتی ئێمە سفرە. ڕێزی ئینسانەکان نەماوە تر لەبەرەوە قەت ڕێزی فەن نەماوە. ئێمە گەشتینە کۆتای بەرنامەکە ئەمەی لێتان پرسم چیتانێ بۆ کەرکک و کەرککەکان؟ فەرموو. زۆر زۆر سپاس بەرنامەکە دەکەین عفو زۆر سپاسی بەرنامەکە دەکەین سپاس بۆیەوە کە میواندارەکەتان قبوڵ کرد. تقریبا چەند جارێکی میوانی کەرکک بووین بەڕاستی ڕێزێکی زۆر زۆرمان لێ گیراوە و لێرە و چاوی هەریەکەیان ماچەکەم زۆر زۆر سپاسیانەکەم ئینشاءاللە هەمیشە سەرکەوتوو بن و لە کاری زۆر باشتر و سەرکەوتووتراتان بینم و ئێستا زیاتر. زۆر سپاس قوربانە بم سپاس بۆ میواندارێکی ئێوەش قبوڵتان کرد کاک فەرید. سپاس من لە دوای درامای شۆک کە لە کەناڵی کەرکوک دابەزی بۆ یەکەم جار. بەڵێ. وەزا ئەمە دووەم دەرکەوتنمە لە کەناڵی کەرکوکی خۆشەویست. خۆشحاڵە کردین گەورەی. کە تۆ تەلەفۆنی بۆ کردم وتێ بۆ بەرنامەیەکی وایە بۆ ئەوێ زۆر بە جدی پێم خۆش بوو چونکە ئێمە هەموومان متەئسرین بۆ وەزعی کەرکوک. بەڵێ. حەزمانە کرد کەرکوک بە تەواوەتی شارێکی کوردی بوایە یانی بەدەر لەو هینانی کە قەومیاتانی تر هەموو خۆشمان هینین ها چۆن ئەڵێی حەزینین بۆ ئەو وەزعە حەزەکەین لە خۆمان باشتر بن چیش بێمە بکرێ و هونەرمەندان بۆ کەناڵی کەرکک هەرج دقەیەک ئیشتان بێمە ببێ بە تایبەتی خۆم تۆ خۆش دەزانی من بچووکیتانەکەم لە خزمەت و کەناڵە جوانە بم هیوادارم بەرنامەی جوانتر و بەپێزترتان هەبێ بچنە ڕیزی پێشێ پێشێ کەناڵەکان. ئیشەڵا لەگەڵ ئێوە لە کۆتای بەرنامەکە یەکی دیارێکی کەناڵی کەرکوکتان ئێمە هاوکارانم ئەمە فەرموو بۆ تۆ بەڵێ مێخەکە دەستان خۆش بێت خۆش سپاس فەرموو پەم بە گیان ئەیش بۆ تۆ دەستان خۆش بێ زۆر سپاس عەزێتمانان خۆشحاڵتان کردین کە میوانارێتان قبوڵ کرد. بەخێر بن قوربانیەوە زۆر خۆشحاڵ کردن قوربان زۆر سپاس. بینەرانی ئازیز و خۆشەویست بەم شێوە هاتینە کۆتایی بەرنامەی مێخەکی ئەمجارە هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد بن.